بەڵێ ئازیزان دووبارە سڵاوتان لێبێ لە تەوەری دووهەمی بەرنامەکەمانە میوانداری هەریەکە لە بەڕێزان دکتۆر و ناوەکانی ئەمڕۆ دکتۆرەکانمان زۆر بوون تەوەری یەکەمیشمان کاک جلال لە ناوی دکتۆرەکە هەڵەی کرد با من هەڵە نەکەم خێنا دکتۆر هیوا عومەر بابا بەرپرسی چالاکیەکانی ڕێکخراوی کەیساین کە ڕێکخراوێکی سەربەخۆیە بۆ توێژینەوەی زانستی ئیش دەکا و هەروەها لەگەڵ توێژەرێکی زۆر گەنج خاتوو ڤانیا ئیبراهیم کە یەکێک بووە لەو بەشداربووانەی سێهەمین سیمپۆزیەمی پەیپەرە نایابەکان پێم وابێ لە شاری هەولێر. ئەسڵەن ئەبێ بڵێی گەنجترین توێژەر نەک یەکێک لە توێژەرە گەنجەکان. هەر گەنجترین توێژەر بووە باشە گەنجترین توێژەر کەوا لەو با بڵێن چالاکی ڕێکخراوی کەیساین بۆ توێژینەوەی زانستی بەشدار بوون. کاک دکتۆر زۆر زۆر بەخێر بێن. خاتوو ڤانیا زۆر بەخێر بێن. کاک دکتۆر گەر لێوە دەست پێ بکەین پێناسەیەکی کەیساین و ئەو سۆمپێزۆمەی کە لە هەولێر ئەنجامتان داوە. بەڵێ. کەیساین ڕێکخراوێکی زانستی سەربەخۆیە کە لە پێناوی کۆمەڵێک ئامانج دروست بووە کە یەک لەوانە بە کلتورکردنی توێژینەوەی زانستییە و هەروەها ناساندنی سوچ و کەلەبەرەکانی توێژینەوەی زانستییە بە توێژەرانی هەرێمی کوردستان و پاڵپشتیکردنی توێژەران. زۆر باشە چۆنە کە گەنجترین دیاری دەکەن یاخود باشترین دیاری دەکەن ئەم بنەمایانە لەسەر چی دیاریان دەکەن؟ بەڵێ سەرەتا ئێمە ئەو سیمپۆزیەمەی کە هەمانە ماوەی سێهەمین ساڵە لەسەر یەک ڕێکەخرێ دوو ساڵی ڕابردوو لە شاری سلێمانی بوون ئەم ساڵ بردمانە شاری هەولێر لێرە جێگەی خۆیەتی کە سوپاسی سەرۆکی پەرلەمانی کوردستان بکەین کە سپۆنسەری ئەو چالاکیەی کرد ئەو پێوەرانەی کە ئێمە لەم سیمپۆزیەمەیە بەکاری هێنین پێوەرێکن کە ڕێکخراوی کەیساین بۆ خۆی لە ڕێگەی کۆمەڵێک توێژەرەوە ئەم پێوەرە و ئەم indicator ەیان داهێناوە و دواتر ئەم پێوەرەش لە یەکێک لە گۆڤار یان بڵێن journal ە گەورەکانی دنیا بڵاو کراوەتەوە و توێژەرانی تری دنیا قسەیان لەسەر هەبووە و خەڵکانی کە لە وڵاتانی تر قسەی قسەیان لەسەری هەبووە و پێیان باش بووە تەنانەت لە وڵاتێکی وەکو مالیزیا گروپێک لە توێژەران پێشنیاری ئەویان کردووە کە ئەم indicator ەی کە ڕێکخراوی کەیساین بەکاری هێنێ لە وڵاتی خۆیان بەکاری بێنن بۆ هەڵسەنگاندنی توێژینەوەکانیان بە جۆرێک کە ئەمە جێگەی خۆشحاڵیە کە ئەم جۆرە لە indicator یان هەڵسەنگێنەر بۆ توێژینەوەکان ئەتوانین بڵێین خۆشبەختانە سنووری هەرێمی کوردستانی تێپەڕاندووە ئێمە لیژنەیەکی نێودەوڵەتی هەیە لە ئێستادا ڕێکخراوی کەیسە یعنی ئەوەی کە وەکو باسم کرد خەڵکێک لە دەرەوە پێیان باشە کە تەنانەت وەکو گروپێک توێژەر لە وڵاتێک ها داوای ئەوەکەن کە ئەم جۆرە لە indicator ئەم جۆرە لە پێوەر بەکاربێنرێ لەبەرئەوە پێوەرەکە پێوەرێکی دروستە و زۆر شەفافە، بە شێوەی application هەیە، هەموو توێژەرێک لە ماڵی خۆیەوە ئەتوانێت داتاکانی خۆی داخڵ کا و بزانێ توێژینەوەکەی پلەی چەنەم وەرئەگرێ یان چەند لەو پێوەرە وەرئەگرێ کە پێوترێ Snapper. دکتۆر توێژینەوەکانتان زانستین یاخود تەنها نەزەرین یاخود کرداریەکانیشیان لەگەڵایە؟ ئێمە لە مەرحەلەی یەکەما ئێستا ڕێکخراوی کەیساین زیاتر کار لەسەر ئەو توێژینەوانە کە لە باری تەجریبیە هەیە باری experimental ی پێوترێ کە توێژینەوەن لە بواری پزیشکی و ئەندازیاری و کەمپیوتەر و کشتوکاڵ و بایۆلۆجی و کیمیا و ئەمانە تموحمان هەیە لە ئایندەیە کار لەسەر ئەو توێژینەوانەش بکەین وەکو بواری زانستە مرۆڤایەتیەکان لە ڕاگەیاندن و مێژوو و ئایین و ئەوانە. بۆ نموونە ئەم ئەم توێژینەوانە هەندێک توێژینەوە هەیە زانستیە و بەدواداچوونەوە کۆ دەکرێتەوە هەندێکیش نەخێر بۆ نموونە دکتۆر عەبدولواحید لە ماوەی ساڵی ڕابردوودا دوو ساڵی ڕابردوودا توێژینەوەیەکی ئەنجامدا لەسەر نەخۆشی نازۆر دوایی دواجار هات چارەسەرەکەشی دۆزیەوە بە کردار لە ناو توێژینەوەکەیا بوو ئێوە هەردوو بابەتەکە دەگرێتەوە ئەم توێژینەوانە؟ بەڵێ بێگومان ئەمە توێژینەوەی زانستی بۆ خۆی چەند شێوەیەکی هەیە وەکو جەنابت فەرمووت لە سەری سەرەوە هەر توێژینەوە زانستیەکان ئەوە جگە لەوەی توێژینەوەیەک بە چەند جۆرێک کی تر هەمانە کە توێژینەوە لە بواری زانستە مرۆڤایەتیەکان و توێژینەوە لە بوارە زانستیەکانە دواتر دوو جۆری کەشمان هەیە هەندێکیان هەیە کە چۆن ئەڵێی بەس کۆکردنەوەی داتایە یان کۆمەڵێک توێژینەوەی تر پێشتر کراوە تۆ دێی ئەو توێژینەوانە سوودیان لێ وەرەگری توێژینەوەیەک لەسەر ئەو توێژینەوانە ئەکەی کە پێی ناوترێ ینی ئەوە. پێی ناوترێ interventional یانی توێژەر ناچێتە ناو بابەتەکەوە بەڵام ئەوەی کە جەنابت باست کرد interventional ی پێ ئەوترێ واتە توێژەر بەرکەوتنی هەیە لەگەڵ داتاکانە بۆ نمونە دۆزینەوەی نەخۆشیەکە واتە توێژەرەکە دێ ئەم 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 توێژین ئەم ئەم ئیشەی کە ئەیکا لەبەر خاتری توێژینەوەکە ئەیکا نەک ئەوەی کە توێژینەوەکە لەبەر خاتری ئیشەکە بکە کە ئەمە دوو شتی زۆر زۆر جیاوازە و جیاوازی نێوان interventional و non interventional ەکان جیا ئەکاتەوە ئەو توێژینەوانەی کە توێژەر داغڵی بابەتەکە ئەبێت و بە کرداری کاری زۆر باشە با ئێمە پرسیار زۆر هەیە لەسەر با بڵێن ئەو توێژینەوان و جۆری توێژینەکان من هەر قسەمان دەبێت بەس بە ڤانیاخانیش زۆر بە بێدەنگ دانەنیشێنین وەک وابزانم کاک دکتۆر زۆربەی بەشداربووەکانتان با بڵێن دکتۆری ئەوانەی کە بڵێن تەخەڕجیان کردووە و لە خوێندکاری نەماون بەس ڤانیاخان وابزانم هێشتا خوێندکار و بەشدار بووە ئەوانەی کە بەشداریان کردو دیارە ئەوەی کە دکتۆرایان هەبووە لە خۆشببختانە ئەمساڵ لە بەشی فیزیا بیرکاری لە ئەندازیاری لە پزیشکی لە هەموو ئەمانەیە خەڵکی تیا بوو زۆرینەیان دیارە هەڵگری بڕوانامەی دکتۆران لە بەشەکانی خۆیانە. زۆر باشە. بەڵام خاتوو ڤانیا با بڵێین دکتۆرە ڤانیا خوێندکاری قۆناغی چواری کۆلێژی پزیشکی. زۆر زۆر بەخێر بێی. ئەگەر بۆمان باس کەی ئەوە زانیمان قۆناغی چواری مەسەلەن کێ پاڵپشتێ بوو چی هاندەرێک بوو چی وای لێ کردی مەسەلەن توێژینەوەکە چی بوو چۆن بەشداریت کرد چۆن لینکت لەگەڵ ڕێکخراوی کەیسایی نیە چونکە زۆر جار ڕەنگە ئێستا هەنێک کەس هێشتا ئەو ڕێکخراوە نەناسێ لە مەجالی هینیشا بێت ئەگەر لەسەر ئەوە قسەمان بۆ بکەی. سپاس بۆ پەنالی پێیان بۆ بانگهێشتان. سپاس. سەبارەت بە کێ هاندەرم بووە بۆ ئەوەی کە ببم بە گەنجترین توێژەری ساڵ، سەرەتا خۆم ئامانجێکم هەبوو لە ژیانا کە وەکو گەنجترین وەکو توێژەرێک بم لە ژیانما، بەڵام نەمەزانی چۆن دەست پێ بکەم و هەنگاوی یەکەم چییە. بەشداریم کرد لە پڕۆژەی توێژەر لە ڕێکخراوی کەیساین. کە هەنگاوێکی باش بوو دەستپێکێکی باش بوو بۆ من وەکو سەرەتایەک بۆ هەموو کارەکانم. ئەمن سەرەتا وەکو وتم ئامانجێک هەبووە لە ژیانما کە وەکو توێژەرێک بم لە داهاتووە بەڵام نەمزانیوە چۆن دەست پێ بکەم یاخود هەنگاوی یەکەم چی بێ. بەشداری پڕۆژەی توێژەری ڕێکخراوی کەیساینم کرد کە هەنگاوێکی باش بوو بۆ من وەکو دەستپێکێک وەکو خوێندکارێکیش کە زانیاریی وام نییە لەبارەی توێژینەوە خۆشبەختانە لەوێ سەرجەم هەنگاوەکان فێرکراین و سوودێکی زۆرم لێ بینی. توێژینەوەکەت لەسەر چی بوو؟ توێژینەوەکەی من لەسەر chylothorax by blunt chest trauma کە بەهۆی کۆبوونەوەی شلەکانی لیمفە لەناو بۆشایەکانی لەشمان بۆ نمونە لە ناو سییەکانە کاتێک کە ئەم لیمفانە کۆبنەوە پێشتر نەزانراوە چۆن چارەسەر بکرێ یاخود management ی کەیسەکان بکرێ لەم بەحسەیا هەستاین بە کۆکردنەوەی سەرجەم توێژینەوەکانی پێشتر و ڕێگەچارەی دروست و management ی پێویستیش خراوەتە ڕوو سەبارەت بەو حاڵەتە. چیت دەست کەوت لەوەی کە بوویتە گەنجترین توێژەر؟ دەستکەوتەکان سەرەتا وەکو بڵێی گەنجترین توێژەر لەم تەمەنەی منە دەستکەوتێکی زۆر زۆر باشە و کاردانەوەی چواردەوریشم بۆ من زۆر ئەرێنی بوو زۆر کەس پیرۆزباییان لێ کردم چ ئەوانەی ئەیانناسم یاخود نایانناسم لە ڕێگەی ناردنی نامەوە بەیان هەر شتێکی ترەوە ڕکابەرت هەبوو؟ بۆ ڕکابەر ئەویان ڕێکخراوی کەیسای نەزانێت من دوای لەوانە پرسین بەڵام لەوە هەڵبژێردراوم. گەنجترین توێژەر با بڵێین لە هەمویان گەنجتر بوو بۆیە وا دەرچوو ناوەکەی باشە سەرکەوتوو بی بێگومان کاتێک کە تۆ شتێک بەدەستێنی چواردەوریشت کاردانەوەی دەبێ بە لایەنی باش و لایەنی خراپ هەیە ڕەنگە خراپەکەی ڕەنگە جۆرێک لە حەسادەت بێ نازانم ئەوانە هەیە لای چینی توێژەران وانە کە ڕەنگە هەش بێ بە نیەتی باشتر نەک بە ئانا دوای ئەوە یانی هەستت چۆن بوو کە تۆ ئەو ئەو وەکو گەنجترین توێژەر توێژینەوەکەشت با بڵێن پەسەند کراوە و وەروا جێگە دەستخۆشیە بۆ لایەن هەمووانەوە ئەمە وات لێکا کە بۆ داهاتوو چی بکەی یانی پلانت چییە بێت وەکو ئەوەی هەم خەڵکێکی تریش چاو لە تۆ بکا یانی بە ئەوە نەزانێت کە هێشتا لە قۆناغێکی خوێندنایە بۆی نییە توێژینەوە بکا یان ڕەنگە هێشتا زوو بێ چونکە خۆمان ئەزانین ئەوانەی لە مەجالی عیلمی شەکەن ئەڵێن تا کامڵتر بین و زیاتر بزانین باشترە بۆی توێژینەوەکانمان کرچ و کاڵی پێوە دیار نەبێ بەڵام ئەمەش دیسانەوە با نەبێتە دەرفە هین گرفت لە بەردەم ئەو خوێندکارانەی کە وەکو تۆ توانایەکیان هەیە بتوانن توێژینەوەی زانستی بکەن بە تایبەت لە بواری پزیشکی. سەرەتا ئەم توێژینەوەم کە بڵاو کرا دەستکەوتێکی باش بوو بۆ من و پلانەکانیشم بۆ داهاتوو ئەگەر ئێستا توێژینەوەیەکم هەبێ لە داهاتوو ئینشاڵڵا زۆر زیاتر یەکەین و بەوە ناوەستین و چەندین پلانی تریشمان هەیە سەبارەت بەوە بۆ ژیانی خۆمان خۆم چەندین کاری خێرخوازیم ئەنجام یاوە ان شاء اللە لە داهاتوو ئەمانەش زیاتر ئەکەین و زیاتر ڕۆڵی خۆمانمان ئەبێت لەو شتانەی کە گرنگی بۆ گەنجان هەیە و سوودێکی تایبەت بە کۆمەڵگە ئەگەیەنێت ڕۆڵی خۆمانی تیا ئەبینین و هاوکاریان ئەبین و لە داهاتوو وەکو دکتۆرەیەکیش ان شاء اللە خزمەتی خۆمان ئەکەین و هاوکاری سەرکەوتووی بۆ هیوایەکەین زیاتر قسەکەین لەسەر پلان و پرۆژەکان نەبێت چمە لای کاک دکتۆر ئەگەر بە دیاریکراوی پرسیارەکەم ڕەنگە کاک جەلالیش هەر لێی کردی بەڵام ئەمەوێ پرسیارەکە بە نوعێکی تر کەم و پێوەرەکانی وەرگرتنی توێژینەوەکان لە سیمپۆزمێکی ڕێکخراوی کەیساین بۆ توێژینەوەی زانستی. پێم وابێ ئێوە هەموو کەسێک بۆی هەیە بەشدار بێ بەڵام هەموو توێژینەیەک وەرناگرن ئامارێکتان لایە بۆ نمونە ئێمە 100 توێژینەوە وەردەگرین یان 50 توێژینەوە وەردەگرین ڕەنگە زیاتر لەو خەڵکانەش بەشدار بن ئەو پێوەرانە چین یان ئەو لیژنانە ئەو پێم وابێ حەوت زانکۆش پشتتان دەگرێەوە لە ڕووی زانستیەوە ئەو پێوەرانەی کەوا ئەو کۆمەڵە لە توێژینەوە هەڵدەبژێرن بۆ ناو کێبڕکێ و لەوە لە ناویشانە لە ناو کێبڕکێکە کۆمەڵێک ڕیزبەندی دروست بێ بۆ نمونە لە یەکە وازم تا نۆتان هەیە. بەڵێ سەرەتا بۆ ئەوەی کە کێ ئەتوانێت توێژینەوە بنێرێ هەموو کەسێک ئەتوانێت توێژینەوە بنێرێ بەڵام ئێمە بۆ هەر ساڵێک ئەم جۆرە لە ranking مان هەیە کەواتە ئەگەر کە سێهەمین سیمپۆزیەم بۆ ساڵی 2019 بووە کەواتە بێت توێژینەوەکە لە ساڵی 2019 بڵاو کرابێتەوە. ئەوە مەرج بوو. بەڵێ ئەکرێ بڵین مەرجە بەڵام خۆ هەر خۆی چۆن ئەڵێی نازانم یانی ئەمە شتێکە ینی بەبێ ئەمە ناکرێ ینی تۆ بۆ منە تۆ بڵێی 2019 من ranking ەکەم بۆ ساڵی 2019 و توێژینەوەی ساڵی 2018 تیاابێ شتی وا تۆزێک دروست نییە ئەمە یەک لەوانە دوو ئەو توێژینەوانی کە لە journal ە fake و ساختەکانە بڵاو کراونەتەوە هەرچەندە لێرە توێژەر قوربان نییە، توێژەر لەوانەیە بە نائاگایی تێی کەوتبێت و توێژینەوەکەی بووبێ بە قوربانی و خۆشی جوهدەکەی بووبێ بە قوربانی، بەڵام لەگەڵ ئەمەشا ناکرێت توێژینەوەیەک لە گۆڤارێکی ساختەیا بڵاو کرابێتەوە بخرێتە پرۆسەی ranking ەکەوە. ئەبێ لینکی journal ی ئینەکە هەمووی دەزانم لینکی ئەبێ توێژینەوەکان هەبێت. بێگومان ئەبێت توێژینەوەیەک بێ لە یەکێک لەو journal انەی کە موعتەبەرە بڵاو کرابێتەوە. خاڵێکی کە کە گرنگە بە هەمان شێوە ئێمە لێرە ئاماژەی پێ بەین ئەوەیە کە ئێمە ئەم ranking ەمان بۆ هەرێمی کوردستان کردووە کەواتە ئەبێ و توێژەرە affiliation یعنی ئەو شوێنەی کە کاری تیاکە یان سەر بە چ دامەزراوەیەکە ئەبێ دامەزراوەیەکی هەرێمی کوردستان بنووسێ لەوانەیە توێژەرێک بێ لە وڵاتێکی وەکو ئەڵمانیا بژی لە ناو توێژینەوەکەیا بە هیچ شێوەیەک ئاماژەی بە هیچ دامەزراوەیەکی هەرێمی کوردستان نەکردووە، ئێمە ئەمە بە ئەم توێژینەوەیە توێژینەوەیەکە بۆ وڵاتی خۆی بۆ وڵاتی ئەڵمانیا کراوە یعنی ڕەبتی بە کوردستانەوە هیچ لە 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 سەنگی قورسایی ڕەوتی توێژینەوە لە هەرێمی کوردستانەوە پێش نابا لەبەرئەوەی کە باسی هەرێم وەکو خۆی وەکو تاکێکی کورد ئەمە دەستکەوتێکی گەورەیە. بەڵام بۆ هەرێمی کوردستان لە ناوەندەکانی زانستە ئەمە هیچ شتێکی کە زیاد ناکە لەبەرەوە ئەم جۆرانە کراون بە پێوەرێک تاکو توێژینەوەکانی پێ ئێستا چالاکیەکەی ئێوە ڕێکخراوەکەی ئێوە چی ئەبەخشێتە توێژینەوەکەی خاتوون؟ بەڵێ دیارە من لە سەرەتاوە باسم کرد ئێمە ئەوەی کە هەمانە ئێمە ڕێکخراوێکی سەربەخۆین لە ڕووی مادیەوە لەوانەیە تاقێکی ئەوەندەمان نەبێت کە بتوانین توێژەران هەرچەند دەستگیرۆیەکی زۆر کەمی توێژەران کراوە کە بەڕاستی کە ئەڵێم کەم بەو مانایی کە لە ئاستی ئەو تموحەنیە کە ئێمە هەمانە لە بەرامبەر خزمەتکردنی توێژەران و ئەوە کە لە ئایندەیە پرۆژەمان هەیە کە ئەم ئەم دەستکەوتانەش لە ڕووی مادیشەوە بۆ سەقفێکی زۆر بەرز بەرز بکەینەوە بە جۆرێک کە توێژەران دوای ئەوە ئەبن بە پلەی یەکەم بەڕاستی لە ڕووە مادێکەوە خزمەتێکی زۆر گەورە بکرێن بەڵام ئێمە لەوە گەورەتر ئەوەیە کە لە کوردستانە توێژەران غەریب بوون نامۆ بوون و کەس نەی ئەزانی توێژینەوە چۆن مەسەلەن ئەوانەی کە براوەی توێژینەوەی باشیان هەیە ئێمە ئەمساڵ لە شاری هەولێر و ساڵی پار و پێرار لە سلێمانی چۆن ئەڵێی سیمپۆزیەمێک چالاکیەکمان ڕێکخست خەڵکێکی زۆرمان لێرە کۆ کردەوە لە توێژەران لە مامۆستایانی زانکۆ لە خوێندکارانی زانکۆ لەوێیە بەڕاستی ئەمە ناساندمانن و دواتریش لە ڕێگەی page و بەشی ڕاگەیاندنی ڕێکخراوی کەیساینەوە جارێکی کە ئەمانەش بەرز نرخێنرانەوە و بە بەردەوامی پۆستمان لەسەر کردن و دواتریش لە چەند شوێنێکی شاری سلێمانی پۆستەری گەورە گەورە دروست کرا کە ئەم توێژەرانی تیا دەرخرا کە ئەمانە توێژەرانی هەرێمی کوردستانن بۆی خەڵک زیاتر بیان ناسێ واتە ئێمە کارمان لەسەرەوە کرد کە توێژەران لەو لەو نامۆییە بێنینە دەرەوە و بیان ناسێنین بە ناوەندە ئەکادیمی و ناوەندە زانستیەکان. زۆر باشە کاک تۆر. شوانە ببورە هەندێک هەن سەرقاڵی بەدەستهێنانی دکتۆراکەشیانن ڕەنگە هێشتا نەزانن توێژینەوەیەک ئەنجام بدەن. بەڵێ. بینیومانە بیستوشمانە لەوەی کە ڕەنگە copy paste ێکیان کردبێ یا دابێتیان یەکێکی توێژینەوەکەی بۆ بکەن. ئێستا ئەم چالاکیەوە چییە بەخشێتە گەنجانێکی وەکو ئەم خاتوونە کە خۆیان ببنە خاوەنی توێژینەوە خۆیان بتوان توێژینەوەکانیان ئەنجام بدەن؟ بەڵێ دیارە وەکو باسم کرد ڕێکخراوی کەیسانی لە ساڵی 2017ەوە دامەزراوە و خۆمان وایە بینین کە شۆڕشێک بێ لە بواری توێژینەوە لە هەرێمی کوردستان. بەشێکی زۆر لە توێژەرانی هەرێمی کوردستانیش ئەم خۆشبەختانە ئەم شاهیدیەمان بۆ دەن. بۆ مێژووە کە ئەمە هێتانە ئەو چالاکیانە زۆرن جێگەی دەست خۆشیە بەڕاستی چونکە سێ چالاکی لە حەفتە بۆ سیان ئەوێ دانەبڕاون ئێوە لە چالاکی. بەدڵنیایی ئامانجی ئێمە زۆر زۆر گەورەترە لە هەرێمی کوردستان و ئێمە بە بەرەو جیهانی بوون هەنگاوەنین و کاری ئێمە لەسەر ئەوەیە ئێمە بەڕاستی ئەم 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 کارانەی بۆ نمونە ئەم سیمپۆزیەمەی کە ئەیکەین ساڵانە کاتێکی زۆر زۆر لە ئێمە ئەگرێ کە internationally لە نا لە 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 جیه لە لە هەنگاوە گەورە جیهانیەکانمان تۆزێک ئەوەمانەکا بەڵام بۆ خزمەتکردن بە هەرێمی کوردستان بە توێژەرانی ناوخۆی هەرێمی کوردستان و گەورەکردنی ڕۆڵی توێژەر و بە کلتورکردنی توێژینەوە بەڕاستی ئەو کاتەی کە بەم جۆرە کارەشی ئەسپێرین هەر بە زۆر بە باشی ئەزانین و پێمان وایە کە ئەمە خاڵێکی زۆر گرنگە کە ئێمە جارێ لە چواردەوری خۆمانەوە لە ناو هەرێمی کوردستانەوە کار لەسەرەوە بکەین کە توێژەر گەلێکی باش دروست بکەین کە دواتر دەستباری خۆمان بن و بتوانین پێکەوە سەبارەت بە پرسیارەکەی مامۆستا جەلال کە فەرمووی توێژەرێک بۆ نمونە کە لەوانەیە کەسێک کە خوێندکاری دکتۆراکەشێتی هەر ئەوەی کە باسم کرد کە ئێمە توێژینەوە کرا بە کللتور لە هەرێمی کوردستانە بۆ نمونە دکتۆرەڤانیا کە لە قۆناغی چواری کۆلێژی پزیشکیە و سبینێ دەیان خوێندکاری کە ئاوها چاویان لەو کرد ئیتر وردە وردە ئەبێ بە جۆرێک لە شەرم مامۆستایەکی زانکۆ خوانەخواستە گەر بەو جۆرە بیر بکاتەوە و لە توێژینەوە نەزانێ یان کێشەی لەگەڵ توێژینەوە هەبێ وردە وردە ئەبێتە شتێک کە ئێمە هەوڵدەین خوێندکارانی زانکۆ وا لێ بکەین کە ڕۆشنبیریکی زۆر گەوریان لەسەر توێژینەوە هەبێ بەم شێوەیە ناچاری ئەو خەڵکانە ئەکەین کە پاڵیان لێداوەتەوە ئەوانیش یان ئەوەیە لە چۆڵی کەن بۆ خەڵکانی لە خۆیان باشتر یان ئەوەیە لەو مەجالەیا ئەسپی خۆیان تاو بەن و کاتی باشتر و کاک دکتۆر وزەی زیاتری پێ بەن. وەک ئەزانی لە دنیایا جیهانی پێشکەوتوو و جیهانی یەکەم کە ئێستا ئێمە کە ئێمەیان کردووە بە جیهانی سێیەم بە پێی پێوەری خۆیان هەمووی لەسەر بنەمای گرنگیدان بە توێژینەوە بوو واتە لەبەرئەوەی توێژینەوەیەک کراوە هەر گرفتێک هەبوو بە توێژینەوە وە بێگومان ئەمە ئێوەش شۆڕشێکی گەورەیە چەندێک لینکتان لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان هەیە بۆ نموونە کاتێک کە توێژینەوەیەکی زانستی لە بواری طوب یاخود لە بواری فیزیا کیمیا هەیە بیدەنە ئەو لایەنە پەیوەندیدارەی کە مامەڵە لەگەڵ مەسایلە طوبیەکان و مەسایلە کیمیایەکان کەن کە بڵێ بەم توێژینەوەیە لە هەرێمی کوردستان ئەمە باشترە ویستیشم ئەوە بپرسم کە بۆ نمونە هەنێک لە گرفتەکانمان هەیە لە کوردستانە بە تایبەت مەسلەی هەندەسەی بیناسازی زۆر جار ئەزانین گرفت هەیە لە لە بنیادنانی شارەکانمان غەڵەتە هەر ئاراستەی خۆر و شێ و باو ئەوانە مەسەلەن توێژینەوە کراوە کە بەم شێوەیە شار دروست بکرێ هەڵەیە کەچی دەبینی لایەنە پەیوەندیدارەکان هەر شارەکە بەو شێوەیە بنیاد دەنێن بە شێوە هەڵەکەی. هیچ لینکێک هەیە یان تەنسیقێکی باشتان هەیە کە بتوانن ئەو توێژینەوانەی کە هەمووی لە ئاستی زۆر زۆر بەرز و لە ئاستی جۆرناڵ نێودەوڵەتیەکان با بڵێن قەبوڵ کراون. ئیتر پشتی پێ ببەستین پشتی خۆمان. پێ ببەستین یانی ئیتر بۆ نمونە وەزارەتی نەوتی خۆمان یاخود وەزارەتی سەحەی خۆمان ئەو توێژینەوانەی ئێوە بەرێ ئیشیان لەسەر بکا. هیچ بەدەمەوە هاتوونێک هەبووە بۆ ئێوە؟ خۆی ئێمە وەکو خۆمان لەبەرئەوەی کە بەڕاستی ڕێکخراوێکی تازەی تازە بووینە و تایبەت لە چەند ساڵی ڕابردووە هەندێک جار بەداخەوە لە ناوەندی ئەکادیمیەوە گرفتمان بۆ دروست کرا و کێشەمان بەڕاستی هاتۆتە بەردەست بەردەم و خەڵکێک هەبوو بێ ڕەنگە ویستبێتی لەبەردەممانە بەربەستیش دروست بکە بەڵام بێگومان ئێمە لێرەوە چاویان ماچەکەین ڕێز و خۆشەویستیمان بۆیان هەیە پێیان ئەڵێین ئەگەر ئێوە ڕۆژێک لە ڕۆژان هەڵەش لە ئێمە تێگەشتن دڵنیا بن ئێمە لەو جۆرە مرۆڤانەین کە پێش هەموو کەسێ خزمەتی ئێوەکەین لەبەرەوە کاتێک کە بەم بەم نامۆیی و بەم غەریبیە و ڕێکخراوێک کە زۆربەی هەرە زۆری ئەندامەکان یان هەموو ئەندامەکانی گەنجن و لە تەمەنی سی ساڵ و بەرەو خوارەوەیە تۆزێک لەوانەیە قورس بێت ئەمە گوێی لێ بگیرێ بۆ بۆ بەو شێوەی کە جەنابتی تەنانەت بۆ چالاکیەکانیشمان زۆر بە زەحمەت دەرگاکانمان لەسەر کرایەوە بەڵام ئیتر لەسەر لەبەر سووربوونی خۆمان لەسەر ئەو ئامانجی کە داماناوە سپاس بۆ خوا بە تایبەت لە زۆر ساڵی باش پار لە دەستان لە خۆش کاک پارێزگای دکتۆر. سلێمانی و ئەمساڵیش پەرلەمانی کوردستان توانیمان زۆر شت هەنگاوی ئەوە جێگەی گەورەتر بنێین. خۆشحاڵی بوو کە لایەنە ڕەسمیەکان تۆزێک بتوانن هەریش نا بە کەمیش بێ سپۆنسەر تا منش بە لای دکتۆرە ڤانیا دەمەوێ ئەوە پرسم بێگومان قۆناغی چوار و پێنجی تو وازان دوو لە قۆناغە زۆر قورسەکانی کۆلێژی پزیشکین و تۆش لەو قۆناغەی توێژینەوەکە ڕێگر نەبوو لە با بڵێن خوێندنە ئاسایەکەی خۆت یان بە پێچەوانەوە کارئاسانتریش بوو یان جۆرێک لە نزیکی لەگەڵ لینکی توێژینەوەکەت و دەرسەکانت. بەدڵنیایەوە کاتێک کە دەست دێیتە کارێکی تازە. ئەرکێکی زیاتر زیاکە بۆ سەر ژیانە بەڵام کە تۆ ئامانجەکە گەورە بوو دڵنیا بە کاتی تەواوی پێ ئەیت چونکە ئەوەی کە من خەریکیم لە ئێستایا شتێکی نییە بڵێی سوودی نەبێت ئەگەر لە ئێستاوە کاتی بۆ تەرخان بکەیت و بە شێوەیەکی گونجاو پلان دانیت دڵنیا بە هەموو کارەکانی ژیانت ڕائەگەیت و بارێکی وا دروست ناکات لەسەر ژیانەکە ناتوانی بە هەموو شتەکانی ژیانت ڕابگەیت. دوای ئەو سەرکەوتنەی کە بەدەستت هێنا هیچ خوێندکاری تر هەبووە هاوڕێکانت بزانی feedback یان وایە دەیانەوێت چاو لە تۆ بکەن و یان بێن پرس و ڕاوێژت پێ بکەن بڵێن ئێمەش ئەمانەوێت بچینە ناو پڕۆژەی توێژینەوە کردن و پێش ئەوەی بگەینە قۆناغێکیش کە مەسەلەن تۆزێک دەستکراوەتر بین هەر لەم قۆناغەوە لە قۆناغی خوێندکارییەوە دەست کەن بە توێژینەوە کردن. ڕاستە زۆر کەس پێیان وتم کە چۆن دەستت پێ کرد چۆن ئەمە هەنگاوی یەکەم بوو پرسیان پێ کردووم و منیش ڕێنمایی تەواوم یاونەتێ کە من خۆم چۆن دەستم پێ کردووە بە هەمان شێوە ئەزموونی بەشێک لە ئەزموونی خۆم بۆ ئەوان باس کردووە و ئەگەر بەدڵنیایەوە حەزیان لێ بێت و ئەتوانن توێژینەوەی زۆر لەوەی من باشتر ئەنجام بدەن. چۆن دەستت پێ کرد؟ سەرچاوەکانت لە کوێوە وەرگرتووە و چۆن بوو ئەم ناوەڕۆکەی ئەم بابەتەت هەڵبژارد؟ بۆ دەستپێکردنەکە وەکو وتم پڕۆژەی توێژەری ڕێکخراوی کەیسانی لێوە ئەوە دەستپێکێکی باش بوو بۆ من و لەگەڵ ئەوانە توێژینەوەکەمان ئەنجامدا بە شێوەیەکی تیم. چەند کەس بوون تیمەکەتان؟ تیمەکە پێکهاتبوو لە یانزە کەس. باشە. بەڵێ هەریەکە و بەشێکی گرتبووە ئەستۆ لە ئەنجامدانی کارەکانە. بە خۆشحاڵیەوە توانیمان کە ئەم توێژینەوەش ئەنجام بەین و لە جۆرناڵێکیشا بڵاو بکرێتەوە. سەرچاوەکانی توێژینەوەکە؟ لە چەندین شوێنی جیاواز وەرگیرابوو، ئەو سایتانەی کە باوەڕپێکراون لەگەڵ توێژینەوەکانی پێشتر هەموومان بەکارهێناوەتەوە دووبارە بە شێوەیەکی سیستەماتیکی داڕێژراوەتەوە و نووسراون. خۆتان جگە لەوەی کە پەنا بۆ سەرچاوە بەرن هیچ لێکۆڵینەوەی زانستیتان دەکرد جیاواز لە سەرچاوەکان؟ ئەوەی کە دکتۆرەکان خەریکی بوون و بەتایبەتی ئەوانەی کە پزیشکی پسپۆڕن ئەوان نەشتەرگەری و شتەکانیان کردووە بە دڵنیایەوە ئەوان ئەزموونی خۆشیان تێکەڵاو کردووە ئەو شتانەی کە دۆزیویانەتەوە لە توێژینەوەکە بەکاریان پێش ئەوەی کە تەسلیمی کەیساینی بکەن چیتان لە توێژینەوەکە کرد؟ کەس سەیری کردەوە بە پێداچوونەوەی پیا بکا بۆتان؟ بەدڵنیایەوە پێش ئەوەی کە بنێردرێت بۆ هەر شوێنێک بۆ هەموومانی ئەنێردرێتەوە دووبارە بۆی کە بزانین کە هەر هەڵەیەکی تیا بێت یان هەر شتێکی تیا بێت بە شێوەیەکی کە هەموومان هاوکار بین لە لە ڕێککردنەوەی ئەو هەڵەیە بەڵام ئیتر دوای ئەوە کە زانرا هیچ کێشەیەکی تیا نیە ئەنێردرێت و بڵاوکرێت. زۆر باشە جا کاتمان زۆر کەم ماوە کاک تۆ من پرسیارێکم هەیە زۆر زۆر بە کورتی جوابم بەیتەوە چونکە کات زۆر زۆر کەمە بەدەر لە مەجالە طبیەکان و پزیشکی و کیمیا و فیزیا بۆ نمونە ئێستا لە کۆمەڵگای ئێمە سیاسەت و کۆمەڵناسی و دەروونناسی و ئاسار و مێژوو کۆمەڵێک ئەمانە بابەتی ترن بەتەما هەن لە پڕۆژەکانی ترتانە ئەو نوعە لە چال لێکۆڵینەوانەش بەشدار کەن؟ بەدڵنیاییەوە لە لە ئایندەیا کار لەسەر ئەو بوارانەش ئەکەین. شوێنەوار لەبیر نەکەن چونکە خۆمیش لە شوێنەوارەکەم بەو هیوایەم بتوانم چالاکی باشمان بێ.